دەکرێت. چلوچوار هەمین فیستیڤاڵی نێودەوڵەتی فیلمی گێند لە بەلجیکا بەڕێوە چوو بۆ یەکەم جار فیلمی درێژی زاگرۆس لە دەرهێنانی سینەماکارێکی کورد گەورەترین خەڵاتی فیستیڤاڵەکەی بەدەست هێنا. The Grand Prix for Best Film goes, sorry for pronunciation, Zagros by Shaheen Omar Khalifa. سەیم عومەر خەلیفە دەرهێنەری فیلمەکە دەڵێت ئەو خەڵاتە گرنگی تایبەتی دەبێت بۆ ناساندنی فیلمی کوردی لە بەلجیکا و ئەوروپا. فیلمە هەموو کوردی بەلجیکینە. گرنگ هەر ئەوە ئەوژۆمە بەلجیکی تەلەڤیزۆن هەموو هەژار دەنەوێسێت قەڵە بژین دەرهێنەری بەلجیکی دەژین دەرهێنەری بەلجیکی کورد. یعنی ئەوێ چی گرنگە چکەوە زۆرن ئەکتەر هەموو کوردن دەرهێنەر کوردە سینۆری کوردە مەل کوردسۆنی چێکی دیە و هەر دەوێژ دمە خەڵاتی مازن وەگێ خەڵاتی گراند پری هەموو خەڵاتی مازن دێژن بەک بۆشتنی فیلم و تایبەت ئەوش بوو بوو یەکەم جۆر بە لە 44 ساڵدا فیلمێکی بەلجیکی وی خەڵاتی وەر بگرێت ئەوێ سینی گەلە گرنگ بوو. زاگرۆس بەرهەمێکی هاوبەشی بەلجیکا و هۆڵەندە. جۆن کلود سینەماکاری بەلجیکی دەڵێت شانازی دەکەم بەکارکردن لەگەڵ فیلمێکی کوردی و دەرهێنەرێکی کوردە. بەڵێ، ئەوە ئەزموونێکی باش بوو کە بۆ دووەم جارە لەگەڵ سەهیم کار دەکەم. منیش بەشدار بووم لە نووسینی سیناریۆکەدا وەکو دەرهێنەرێک. 3 ساڵە کار لەسەر ئەم سیناریۆیە دەکەین. من وەکو هاوڵاتێکی فلامیشی بەلجیکی زۆر زانیاریم لەسەر کوردستان نەبوو، جگە لە هەندێک زانیاری لە ڕێگەی هەواڵەوە. بەڵام سەهیم هاریکارێکی باش بوو لە ناساندنی کولتور و خەڵکی کوردستان و من زۆر خۆشحاڵ بووم بەکارکردن لەگەڵ ئەودا. سەهیم خۆشی نووسەرێک و دەرهێنەرێکی باشە. فیلمی زاگرۆس چیرۆکی شوانێک باز دەکات کە ناوی زاگرۆزە لەگەڵ هاوسەرەکەی و کچەکەی لە کوردستان دەژین. سەرەتا هاوسەرەکەی و کچەکەی ڕوودەکەنە بەلجیکا و لە پاشان زاگرۆس بڕیار دەدات بچێت و لەگەڵ ئەوان بژیت. زاگرۆسی شوان لە وڵاتەدا زۆر شتی جیاواز لەبارەی هاوسەرەکەی بۆ ئاشکرا دەبێت و دواتر حەز دەکات بگەڕێتەوە بۆ کوردستان. فیلمی زاگرۆس لە باکووری کوردستان و یۆنان و بەلجیکا وێنەی گیراوە و بڕیارە لە سینەماکانی بەلجیکا نمایش بکرێت. بارزان حەسەن، کوردستان 24، بروکسل، بەلجیکا.